سڵاوتان لێبێت لەگەڵ هاتنی وەرزی زستان و دابەزینی پلەکانی گەرمی بە شێوەیەکی گشتی ئەمە دەبێتە هۆی ئەوەی کە تا ڕادەیەکی باش ئێمە بەرگری لەشمان بێتە خوارەوە لە هەمان کاتدا تێکەڵ بوون و کۆبوونەوە و داخستنی ژوورەکان و گەرمکردنەوەی کارێکی ترە وامان لێ دەکات کە ئەو نەخۆشیەی لە نێوان کەسە جیاوازەکانەوە هەیە بە ئاسانتر و نێزیکتر بگوازێتەوە ببێتە هۆی ئەوەی کە ژمارەیەکی زۆر تووشی ئەو نەخۆشیە بن و ببنە سەرچاوەیەک بۆ بڵاوبوونەوەی. لە هەمان کاتدا لە وەرزی زستاندا کۆمەڵێک حاڵەتی نەخۆشی دێتە پێش کە هەندێک جار بە پەتای وەرزی ناوی لێ دەنێن یان وەکو باسمان کرد لەبەر ئەوەی ڤایرەسەکان زۆر بە خێراتر لە بینی کەسێک و بۆ کەسێکی تر لە ماڵێک و بۆ ماڵێکی تر لە شوێنێک و بۆ شوێنێکی تر دەگوازرێنەوە وا دەکات کە ژمارە زۆرەکە جۆرێک لە ترس و دڵەڕاوکێ دروست بکات لە نێوان هاوڵاتیانە و پرسیاری ئەوە بکەن کە ئایا ئەم حاڵەتەی کە ئێستا پەیدا بووە کە زۆربەمان کەسانی نێزیکمان یان بە خۆمان هەست بەوە دەکەین تووشی پەتایەک بووین تووشی ئەنفلۆنزایەک بووین کە چەند ڕۆژێکە بەردەوامە و چاک نەبووینەتەوە ترس و دڵەڕاوکێمان بۆ دروست دەکا و پێمان دەڵێ تۆ بڵێ ئەمە نەگەیشتبێتە حاڵەتێک کە شایانی ئەوە بێ ئێمەش پرسیار بکەین و بترسین ئایا مەترسی لەسەر ژیانمان هەیە؟ بۆیە ئەم بەرنامەیەمان تایبەت کردووە بەو حاڵەتەی کە پێی دەوترێ پەتای وەرزی یان ئەو ئەنفلۆنزایەی کە تووشی بەشێکی زۆر لە هاوڵاتیان بۆ لە ئێستادا ئەویش میوانداری کەسێکی تایبەتمان کردووە میوانێکی تایبەتمان هەیە کە ئەویش بەڕێز دکتۆر دلۆڤان محەممەد فاتحە کە ئەو بەخۆی پزیشکی پسپۆڕی تەندروستی کۆمەڵە و لە هەمان کاتدا بەڕێوبەری گشتی تەندروستی هەولێرە دکتۆر گیان بەخێر بێی سەر سەر و سەرچاو. زۆر سپاستان دەکەم دەستخۆشی بەرنامەکەتان زۆر سپاس دکتۆر گیان پێشەوەی ئەو وەڵامی ئەو پرسیارانە بدەینەوە کە لە سەرەتاکەیا باسم کرد هاوکارانم ڕای چەند هاوڵاتیەکی خۆشەویستی شاری هەولێریان وەرگتووە ئەوان دەربارەی ئەم حاڵەتە ڕای خۆیان وتووە بابزانین ڕای ئەوان چی بووە پاشان دێین پرسیار و وەڵامەکانی خۆمان لە جەنابت وەردەگرین. ئەو ڤایرۆسە دوو منداڵمان توش بوو تایان هەبوو کۆخیان هەبوو چانە دەبوونەوە چەند شڕوپێ بەکارمان هینا هیچ ئیسفادەی نەبوو ئاخری دکتۆرە گوتی ئەو ڤایرۆسە کە بڵاو بوویتەوە تا خولی ژیانی خۆی تەواو نەکا هیچ دەرمانێکی بخوا چارەسەری نابی ئاوی لیمەمان بەکار نەهینا بەس ئەو شروبەکانی کە لە بازاڕ هەیە ئەومان بەکارهینا کە هەر ئیستفادەی نەبوو ئاخیری ئەو عیادە شەعبیەکان دکتۆرەک لەوێ گوتی چی دیکە ئەو منداڵانە بۆ شروبانەوە مەکەنەوە ڤایرۆسە کە خولی ژیانی خۆی بەسەر دەبا خەڵاس دەبی و چا دەبتەوە. مناڵەکانم نەخۆش بوون توشی پەتا بوون بردیانم بۆ دکتۆر شروبم بۆ وەرگرتن باش بوون. بەڵام ڤایرۆسە ئەمێنێتەوە چونکە سارد و گەرمی و کە دەوامەکەیت ئەیان بەیتە دەرەوە و ئەیان هێنیتەوە جەویان لێ گۆڕێت هەم نیسانەوە دروست دەبێتەوە وەکو دەمامک نا بەڵام وەکو ئەوانی تر ئاگامان لێیان نەبێت یانی نزیکیان نەکەینەوە نەیان بەینە دەرەوە بەس تر کە دەواممان هەبێت مەجبوری مناڵ بەریت بۆ شوێنی تایبەت. برادەرەکەم وەی لێ هاتبوو خۆم بە دوور گرت تا چاک بۆوە. ئێ دەرمانێ کوردەواری ژیم هەیە و یێ دختۆری ژی هەر دوو خوارن بەس سلامەت بن. ئەوەی دەرمانە لەو لەو کوردستانە سێ بەش expire ە من حەبم وەرگرتوە بۆ دڵە کەسدا چوار حەبم خواردوە خەراتر بوویمە باشتر نەبوویمە بەڵام ئێستا وازم لە حەب هێناوە ئێستا نەخۆش بم ناچم بۆ خەستەخانە لەبەرئەوەی هیچ دەرمانە شویان نیە بە ئیستفادە هەبێ من سیر هوردەکەم ئەیخۆم ئاوی لیمۆ ئەخۆم شتی تەڕ ئەخۆم ئەو شتانە نابێت یانی بەڵام دەرمانی کوردستان وەرە سێ بەش منۆ بێن ئەگەر expire نەبوو تێڵێن برێ من وەڵی خەلاتر کە باشتر ناکە یانی ئەوەندە دەرێن ئەو دەرمانە دێنین سەدان دەرمان ینی بە تەن دەرمان فڕادرێ باشە بۆ ئەو غەزەرە لە بدەین بۆ ناس دەرمانە چی باشتر بێنن تۆزێ پارێت بەرە سەرێ بۆ ئەو خەڵکە باشتر بێ ینی سێ چی ئیسفادە هەیە ئەو تو دەڕ ئیسفادە دەکا یخۆ گوناحباریش بێ ئێمە داوا دەکەین لە حکومەت دەرمانی expire نەبی خەڵک بۆ شتان تووشی ئەنفلۆنزا ئەو فلۆنزابی ئەنفلۆنزا نیە ئەوە پیسترین نەخۆشە لە ئەنفلۆنزاش پیسترە دەرمانی expire. تا ئێستا ڕێگاکانی چارەسەرمان گرتۆتە بەر بەس وەکو توشبوون توش نەبوون مناڵەکانم بەڵام ئیتر ئەگەر توشیش بن ڕێگای چارەسەر هەرەگرینە بەر بەس زیاتر بەکارهێنانی شتی بڵێی نەک طبی. زیاتر ئەوەی کە بۆمان ئەکرێت لە ماڵەوانێ وەکو بەکارنەهێنانی شتەکانی یەکتری و خواردنی ئەو خواردەمنیانی زیاتر کە پابەندە بەو شتێک کە بەرەو تەندروستێکی باشتری ئەبات خۆی تەبعەن جەوەکە دەورە بینێت ئەو کەس بەدەست خۆی نییە بەڵام لە کاتی توشبوونە زیاتر خۆیان پارێزن لە خواردنی دەرمان لایەنی. بڵێی با سروشتیەکە بەکاربێنن زائیدەن شەکر کەم کەنەوە ستەکەم زۆر ئەو شتەم لەسەر خوێندۆتەوە بەکارهێنانی ئەوە زۆر تەئسیری هەیە. دکتۆر گیان ئەم ئەنفلۆنزایە چییە خۆی یانی ئەگەر بۆی هاوڵاتی زانیاری لەسەری هەبێ کە زیاتر پێڵن پەتا و ئەوانە خۆی چییە ینی خۆی بە تایبەتی لەو وەرزەیە ینی ئینفلۆنزا هەر لە کاتی سەرما و ئەوانە زیاد دەکاتن زیاتر ئێستاکە بابەتەکە لەسەر ئەوە زیاتر گەرم بووەکەەوە باس لە H1N1 دەکرێتن ئەو ڤایرۆسە کاتی خۆی لە ساڵی 2009 کەەوە دیاری کرا ناوی نرا ئەو کاتی ناوی نرا ئینفلۆنزای بەراز ئەو کاتە چۆنیەتی دەرکەوتنی نەخۆشیەکە و نیشانەکانی زۆر تونتر بوون و ینی وای لێ هاات خەڵکێکی زۆر دووچاری بووە دوای ئەوە دوای توێژینەوەکانی کە ئەنجام درا لەلایەن WHO ئەو کاتە ناوەکەی گۆڕا ئێستاکە ئەم نەخۆشیە وەکو هەر پەتایەکی تری ئینفلۆنزا نفسی ئەو مامەڵەی لەگەڵ دەکرێتن ینی خۆی لە سەتای ناونانەکەی کە لایەن لێنا ئەنفلۆنزای بەراز ینی بۆ جیاکردنەوەی بوو لەو جۆرە زۆرانی کە ئەنفلۆنزا هەیەی یان فعلەن ڕەبتێکی هەبوو پێوەی کە خۆی ڕەبتی بە بەرازەوە هەبوو کاتی خۆی ئەوە بوو کە لە بەرازەوە دەگوازراوە بۆ بۆ ئادەمیزاد بەڵام دوای دەرکەوت کەوا لە بینی ئادەمیزادەکانیش دەگوازرێتەوە بۆی کەوا ئەگەر لە نزیکەوە مەسەن لەکتر نزیک بنەوە لە ڕێی ئەوە بە هەوا دەگوازرێنەوە ئەوانە دەرکەوت کەوا وەکو ئینفلۆنزایەکی تر نیشانەکانی و دەرکەوتنی و گواستنەوەی ئەوانە هەر وەکو ئینفلۆنزایەکی تر دادرێ بۆیە ناوی درا زیاتر ئینفلۆنزای مۆسمی کەوا لە کاتی سەرما بەدیار دەکرێت. ینی ئەو خەتەرەی یان ئەو ترسناکیەی کە لە بیدایەت وەکو ئاماژەت پێکرد لە 2009 ئەو بڵین ئەو outbreak ە هەبوو ئێستا ئەو مەترسیە مایە لەسەر ئەو جۆرە ڤایرەسە؟ خۆی مەترسیەکەی وەکو زیاتر بە پێی guideline ی بە پێی ڕێنماییەکانی WHO جیهانی ڕێکخراوی تەندروستی جیهانی ئەوها مامەڵەی لەگەڵ دەکرێت وەکو هەر هەڵامەتێکی تر یان ئینفلۆنزایەکی تر بێتن بەڵام پێویستە ئادەمیزاد خەڵکی خۆمان کە دووچاری ئەو نەخۆشە دەبن پێویستە کە نیشانەکانیان لێ دەرکەوت زیاتر مامەڵەی دروستی لەگەڵ بکرێتن بۆی کەوا سەردانی پزیشکی پسپۆر بکرێتن ئەوان تەمەشا دەکەن ئەگەر تای زۆر بەرز بوو بێتەوە و نیشانەکانی بە شێوەیەکی گشتی دکتۆر جان پێشەوەی بە سەر نیشانەکان ئێستا دەچینە سەر نیشانەکانیش بەس بە شێوەیەکی گشتی ینی هەموو ئەو نیشانانی کە هەیەی لەگەڵ پەسیوێکی تر هەڵامەتێکی تر جیاوازیەکی ئەو تۆی جیاوازیەکی ئەو تۆی نییە جیاوازیەکی ئەو تۆی نییە بەس بۆی هەیە کە ببندرێتن گەر ینی هەموو ئەو نیشانانە دروست دەکا ئەو نیشانانە هەمووی دروست دەکاتن تاولەرزی دەبێتن کۆکەی دەبێتن ولو گیرانی هەیە سەر ئێشەی دەبێتن ئەوانە کاتێک کە پزیشکەکە ببینی کاریگەری لەسەر بۆری هەناسە زیاتر کردو ئەوانە کردووە ئەو کاتر زیاتر پێویستی بە چاودەریەکی چڕتر دەبێتن و بۆی هەیە پێویستی بە چارەسەری ئەنتی ڤایرۆس بێتن ئەوانەی کە دەرمانی لە بۆ ڤایرۆس بەکاردێتن و چاودێریەکی چڕ بکرێتن لەلایەن پزیشکی چارەسەرەوە. زۆر باشە ئێستا لە وڵاتی ئێمە لە هەرێمی کوردستان و لە زۆربەی شارەکان ئەو کێشەیە هەیە و خەڵکێکی زۆر بەشێک لەم یان لەوانەیە ئەم کۆنیشانانەی هەمووی هەبێت و دەڵێ ئەمن ئەنفلۆنزامە کەهان لەم نیشانانە مەسەەن زیاتر بە نیسبەت پزیشکانەوە یان بە نیسبەت کەسێک کە لە بواری تەندروستی کۆمەڵدا ئیش بکە و کەسێکیش کە لە هەمان کاتە بەرپرسیارەتی لەسەر بێ دەربارەی تەندروستی هاوڵاتیان کام لەم نیشانانە زیاتر ئێوە ترسی ترستان لێی هەیە؟ زیاتر تاولەرزەکەیە تاولەرزەکەیە کە گرتی و یاری دەست کە دەستی بۆی پێکرد با بڵێن ئەوکانی تریش لەگەڵی دەست پێ دەکا بەس تاولەرز و لوتگیران و ئەوانە سەتای نەخۆشیەکە پیشان دەداتن لەبەر ئەوە پێویستە سەردانی نەخۆش سەردانی پزیشکی پسپۆر بکرێتن یعنی ئەگەر لە بیدەهات بەس لوتگیرانێک یان کۆکەیەک یان سەرئێشەیەک ئەوانە زۆر ئەو حاڵەتە نین کە لەوانەیە بە بڵین بەو شێوازە تەقلیدیانە وەرگرتنی ئیسراحەت و ئەوانە چارەسەر بێ بەس تاولەرزەکە خۆ تاولەرزەکە لە بۆی پلەی گەرمایەکەی زۆر بەرز دەبتەوە زیاتر وەکو ئەوەی با بڵێن تەمەشا دەکرێت کەوا هەڵامەتەکە بە شێوەیەکی توند بێتن خۆی باشە لە بیدایەتەوە سەردانی پزیشکی پسپۆر بکاتن بەس کە بینی نیشانەکانی توندن. وا باشترە نەچی نەچی لە شوێنی تر کەوا بابرێن ڕێگە پێدراو نەبن یان پسپۆر نەبن یان نەخۆشخانە نەبێتن چارەسەر وەگری وا باشترە سەردانی نەخۆشخانە یان پزیشکی پسپۆر بکاتن لە بۆی زیاتر گرنگی پێ بدرێت. باشە ئەو کەسانەی کە ئەو نیشانانەیان هەیە گرنگە لەلایەن بزانن ئەمە ئێچوەن ئێنوەنە یان هەر ڤایرەسێکی ئەنفلۆنزا خۆی گرنگ نییە گرنگ نییە و لەوانەیە لە ڕووی لە ڕووی ئامارەوە زیاتر گرنگ بیتن گرنگیەکەی ئەوەیە کە ئەتو هەر کەسێک ئینفلۆنزای هەبێتن ئەوزە چ ئێچوەن ئێنوەن بێتن یانیش ئینفلۆنزایەکی تر بێتن ئەوانە هەر هەمووی دەچنە قالبی ئەوەی کەوا بە ئینفلۆنزای مۆسیمی حساب دەکرێن بەس بۆی هەیە نیشانەکانی کە گەیشتە ئەوەی تەسیر لە هەناسەی بکاتن ئەو کاتە پێویستی بۆی دەبێتن لە شوێنێکی بێتن کە چاودێریەکی چڕ بکرێتن و گرنگی زیاتر بە نەخۆشەکە بدرێت. باش ئەو گروپانە یان ئەو کەسانی کە ئەگەری ئەویان هەیە زیاتر توش ببن بەێ چۆن گرنگیان پێ بدەین ئایا ئەوانە تەواون یان کەسانی تریش هەیە بێجگە لەوەی کە پێویستە گرنگیان پێ بدرێ بە ئەگەر لە منداڵەوە دەست پێ بەڵێ بەخۆی خۆی زیاتر بۆ هەموو خەڵکێک پێویستە گرنگی پێ بدرێتن بە زیاتر ئەوانەی کە لەبەروەی لە ڕووی بەرگری لەشیانەوە لەوانەیە پێویستیان بە زیاتر گرنگیدان هەبێتن ئەوەیە کە منداڵە یان گەورە ساڵن یان ئەوانەی کە نەخۆشیەکی درێژخایەنیان هەیە یان دایکێک دایکێکە کە دووگیانە ئەوانە پێویستە لە ڕووی بەرگری لەشیانەوە ئەوانە باشترە زووتر سەردانی نەخۆش بکەن و گرنگیان زووتر پێ بدرێتن و باشتریشە ئەگەر بکرێتن بەڕاستی پێشگیری لە نەخۆشیەکە بکرێتن کەوا ئەوەیە پاراستنی خۆ ئەمە لەسەر لەسەر پێشگیری و پاراستنەکە بێگومان هەم دەمانەوێت ڕای وەکو بەڕێوەبەرایەتی تەندروستی هەولێر و ڕای کەسانی پسپۆڕی وەکو بەڕێزت لەو بابەتە بزانین بەڵام دایک و باوکێک دەپرسن دەڵێن ئێمە چۆن توانین زیاتر گرنگی بە منداڵەکانمان بین هەتا تووشی ئەو نەبن چونکە ئەگەری ئەوەی هەیە کە ئەگەر بیگرن تونتر بیگرن و یان مەسەلەن کەسێک دەڵێ من دایکم و باوکم بە تەنیا دەژین لە خانوویەکان بە تەمەنن زۆر ناتوانن ئاگاداری خۆیان بن ئەم دەمەوێت شتێک بکەم ئەگەر بە تۆزێک بە درێژی ئەو دوو حاڵەتەمان پێ بڵێ بە تایبەتی لەوانەیە منداڵان پاش چەند ڕۆژێکی تر بگەڕێنەوە قوتابخانە کە پشووی سەری ساڵ تەواو بۆ بەڵێ. خۆی زیاتر باشتر ئەوەیە کەوا پێشگیریەکان زیاتر بۆ دەکرێتن ئەوەیە کە دەست شۆردنە یان خواردنی شلەی گەرمە یان تێکەڵ نەبوونیە بۆ خەلکانەی کەوا بابلێن ئەو نەخۆشییان لێ دەستنیشان کراوە لەبەر ئەوەی دەگوازرێتەوە بۆیان ئەگەر ئەگەر لە کاتی ئەوەی کە دەڕۆنە قوتابخانەکان بەڕاستی لەسەر ئەوە ئەمە پرۆگرامی ئەومان دەبیتن کەوا پێکوتیان لێ بدرێ پێکوتەی ئینفلۆنزا هەیە کەوا خۆشببختانە ئێستا لە ئێمە دەست دەکەوێتن بۆ گەورە ساڵانی نەفسیش دەکرێت پێکوتەیەکەیان لێ بدرێتن و ئەو کەسانی کە خەڵکانە بۆ نمونە ئەگەر یەکێک لەو پرسیارانی کە هاوڵاتیان دەرباری دەکەن بەسەن دڵێ یەکێک نەخۆشی شەکرەی هەیە یان خۆی نەخۆشیێکی لە سنگی هەیە بۆ نمونە ڕەبووی هەیە ئەمانە پێویستیان بە شتێکی تایبەتر هەیە یان مەسەلەن کە ئەگەر تووشی نەخۆشیەکە بوون چەند زووتر ئێمە پێویستە هاوکاریان بکەین وەڵاهی پێویستە دەم و دەست ئەگەر پێویست ینی دیتراکەوە تای بەرز بۆتەوە یان یان با بڵێن کۆکەی لێیە یان لوتی گیراوە ئەوانە هەمووی لەبەر ئەوانەی کە ئەوانەی نەخۆشی درێژخایەنیان هەیە توانای لەشیان لە بەرگریکردن کەمتر دەبێتەوە لە چاو ئەوانەی کە با بڵێن یەکێکی گەنج بێتنیانەوە وا باشترە بە زووترین کات بگەندرێتە نەخۆشخانەیەکی پسپۆر لەو بابەتە یانیش دکتۆرێکی یان پزیشکێکی پسپۆر لەو بابەتە زۆر باشە بابەتی خۆپارێزیەکە کە وەکو بەڕێزت ئاماژەت پێکرد لە سەرتاوە کە گرنگترین بەشی ڕێگیری و پێشگیری و چارەسەریشە لە بواری ئەنفلۆنزایە ئەمانە باز دەکەین بەڵام پێش ئەوەی بڕۆینە سەر ئەو باسە ناوبڕێکی کورت وەردەگرین و پاشان دەگەڕێینەوە لە. دووبارە سڵاوتان لێبێت کۆمەڵێک لەو هاوڵاتیانی کە بینیمان لە راپۆرتەکەی و لە پاکێجەکەی هاوکارانم بەسەن پرسیاریان لەسەر ئەو بوویان هەندێکیان باسی شێوازی خۆپارێزیەکە کرد ئەو کاتە دەمەوێت لەسگەڵ خۆپارێزیەکەیە ئەوی خۆدیت لەسەر بڵێ بەڵام لەسەر ئەو نقطەی کە چۆن ئەم نەخۆشیە دەستنیشان دەکرێت یان چۆن ئەو کەسانەی کە لە ماڵەوەن یان کەسێکیان منداڵیان خزمیان دراوسیان تووشی ئەم حاڵەتە دەبن دەربارەی دەستنیشانکردنی ئەوانە. کە هەندێک جار لەوانەیە ببێتە مای کێشە نەزانن ئایا ئەمە بەجەڕەت پەسیوێکی ئاساییە یان ئیشەکە گەورە بووە بۆتە ئەنفلۆنزا. خۆی زیاتر دەستنیشانکردنی ئەم نەخۆشیە لە ڕێگای نیشانەکانیەوە دەبێت نیشانەکانی ئەو نەخۆشیە بە ڕێگەی تاقیگەیش دەکرێت بەس گرنگترەکە لەوەیە کەوا نیشانەکان بیتن ئەو نیشانانی کە باسمان لێوە کرد ئەوەیە کە با بڵێن پلەی پلەی گەرمی لەشی زیاد دەکاتن یان لوتی دەگیرێ سەرئێشەی دەبێتن کۆکەی دەبێ هەست بە بێهێزی دەکاتن ئەوانە زیاتر ئەو نیشانە نیشانەکان گرنگن بۆ پزیشکیش ئەوە گرنگە کەوا لە ڕێگەی سەریریان clinical با بڵێن پرسیارە بکەم ینی ئایان پزیشکەکە بڕیار دەدا کامەیانە یان هاوڵاتیش مافی ئەوەی هەیە کە خۆی زوو بزانێت تووشی چی بووە. لە ڕێگای ئەوەی نیشانەکانەوە تۆ دەزوان دەتوانی دیاری ئەوە بکرێت لە ڕێگای پزیشکەکەەوە کە ئەوە ئینفلۆنزایە یان نا بەس لە بۆ ئەوەی کە بتوانین دەستنیشانی ئەوە بکەین ئایا ئەوە H1N1 یان هەو نییە ئەویان پێویستی بە ئەوە هەیە کەوا پێی دەڵێن swab یان نمونەیەک وەربگیرێتن لە گەرووی نەخۆش و لە ڕێگەی خوێنیش وەردەگیرێ بۆ ئەوەی بزانین ئایا نەخۆشی تریشی هەیە یان نا ئەوە لە ڕێگای تاقیگەوە دەکرێتن لە ڕێگای تاقیگە دەتوانی ئەو کاتە بە شێوەیەکی یەکجارەکی دیاری بکەی ئایا H1N1 یان H1N1 نییە بەس هەر وەکو باسمان کردەوە بێجگە لە H1N1 یعنی ئەوە وەکو ئینفلۆنزایەکی تر تەمەشا دەکرێتن کە هەر H1N1 یش خۆی لە ڕاستیە هەر ئینفلۆنزا حسابە ئێستاکە بۆیە چارەسەر و ڕێگاکانی چارەسەر و ئەوانە هەر تقریبا نفسی شت دەگرێتەوە ئیلا لە حالەتێک ئەگەر بێتن نیشانەکانی بەرەو خراپی بڕواتن یان تونتر ببێتن ئەو کاتی پێویستی بە چارەسەری چڕ و زۆر ئەوە دەبێت ئەم حاڵەتانە ئەگەر ببوورە لە کات لە کاتی ئەوەی کە H1N1یشە دەرمانێکی تایبەت هەیە پێی دەڵێن تامی فلو کەوا خۆشببختانە ئێستاکە لە کۆگاکانی هەولێر بوونی هەیە و لە نەخۆشخانەکانیش دەست دەکەوێتن لەو شوێنانەی کەەوە ئەو نەخۆشانەی لێ داخل دەکرێتن بۆیە کێشەی دەرمانیشمان نییە کێشەی پزیشکمان نییە ئەوانە هەمووی دابین کراوە و دەکرێت چارەسەر زۆر باش ئەوە لەسەر ڕێکارەکانی خۆشتان قسە دەکەین چونکە ئەوەش خاڵێکی زۆر گرنگە و ئەرکێکی پیرۆز و گرنگیشەکە دەمێ باسەکەی بەڵام ئەگەر جارێ با لایەنە تەندروستیەکەی یان لایەنە پزیشکیەکەی باس بکەین کەی ئەم کەسانە پێویستیان بۆیە چارەسەر وەربگرن یان کەی یان ڕێگاکانی چارەسەرکردنیان چییە حەزیشم لێ من زۆر جار ینی لەم پرۆگرامانی خۆماندا ئاماژە بۆ بکەین کە دووبارە ئەو خەڵکانی کە دەرزی تێکەڵ و ئەو شێوازانە بەکارێن ئەوکو جارێ وەکو پزیشکێک لە ڕووی تەندروستیەوە کەسی کە تووشی ئەم نەخۆشی و پەتایە بوو بێت چی بکات؟ خۆی بەڕاستی یەک لە گرفتەکان ئەوەیە کەوا نەخۆش زۆر جار کە دووچاری ئەو نیشانانە دەبێتن دەچیتن لە شوێنێکی لە دەر لە ئەوەی کەوا نەخۆشخانەیەک بێتن یان پزیشکێکی پسپۆر بێت دەچێت ئەو تێکەڵەیە وەردەگریتن لە دەرمان یان شتێک وای لێ دێ نیشانەکان بزر دەکات کە نیشانەکان بزر بوو بۆی هەیە تووشی گرفتێکی گەورەتر بێتن، کێشەی گەورەتری لۆ دروست بێتن کە کاتێک سەردانی نەخۆشی پزیشکی پسپۆر دەکاتن یان نەخۆشخانەیەک دەکات ئەو کاتە چارەسەریەکەی زەحمەتر دەبێت کەواتە ئەمە دەستنیشانکردن و چارەسەرەکە هەردووکی دەکاتە خەتەرەوە بەس بزەبت وای لێ دەیانی واز با باشترە کە نیشانەی هەبوو زوو سەردانی دکتۆرەکە بکاتن و لەبەر ئەمە نەخۆشییەکە زیاتر بە نیشانەکانی دەرەکەوێت بە تاکید بە هەمان کاتە ئەو دەرزی تێکەڵانە لەوانەیە هەندەی تر بەرگری لەش بێن نەخۆش بەرگری لەشیش دێنێتە خوارێ نیشانەکانیش دادەپۆشێتن بە دیار ناکەوێتن لەبەر ئەوە پێویستە سەردانی دکتۆرەکە بکاتن و لەو کاتە دکتۆرەکە چی پێ دەڵێ دکتۆرەکە تەمەشای دەکاتن ئەگەر لە حالەتێک هەر بابەتێک لە ئینفلۆنزەکان بێتن یانیش هەر H1N1 بێتن ئەوانە کە ڤایرۆسینە لەبەر وەی ئێستا کە دەرمانەکەش بەردەستە دەتوانیتن ئەگەر بینی نیشانەکانی بە توندی گرتیتن دەتوانی چارەسەرەکە دەست پێ بکاتن بەو چارەسەری کە تامی فلوی پێ دەڵێن بۆ دەست پێ دەکاتن و ئەگەر ئەوانی تر زیاتر ئەوەی کە هەناسەیە وەکو پێویستی داخلی بکاتن ینی لە ناو نەخۆشخانە بمێنێتەوە ئۆکسسیجینی لە بۆ دابدرێتن ئەگەر لە حالەتێک هێشتا تونتر بوو پێویستی بەوەی بیتن بە ئامێری ئامێری یاریدەدەری هەناسەی بۆ دابدرێتن ئەوانە هەمووی ڕێگە چارانە دەگرێتە بەر باش بۆ ئەوەی تووشی ئەم حاڵەتانە نەبین بۆ ئەوەی کە خۆمان و خێزانەکانمان پارێزراو بین با بینە سەر پسپۆڕێتیەکەی خۆتان چۆن خۆپارێزی بکەین چۆن ئەم ئەم بابەتە کۆنتترۆل بکەین. خۆ پارێزیەکە بەڕای من لە چارەسەرەکەی گرنگترە وا باشترە ئێمە لە سەرەتای بەرنامەکەش پێ دوتم خۆزگە خۆ پارێزیەکەت دانایە بەڵام ئەمە دەمانەوێت وەکو چۆن بڵێ پەیامی کۆتایی بەرنامەکە خۆی پارێزیەکە وەکو باسمان لەوەی کە زیاتر گرنگە لەبەر ئەوەی لە ڕێگای هەناسەوە کە دەگوازرێتەوە لە شخصێک لۆ شخصێک لەبەر ئەوە وا باشترە ئەو ئەو ماوەیە کەمتر کەمتر لە شوێنی داخراو بین یان کەمتر لە شوێنی ئەوانە بین کە قەرەباڵغیەکی زۆر زۆری تێدایە و بە ئاسانتر نەخۆشیەکە دەتوانێتن بگوازرێتەوە لە یەکێک لە بۆ یەکێکی تر. بۆ نمونە ئەگەر ئێمە هاوڵاتیان بۆ ماوەی پێنج ڕۆژ تا هەفتەیەک لە ماڵەوە دانیشن و کەمتر سەردانەکان بکەن خۆی بە ڕێژەی چەند دەتوانین کەمی کەین بەخوای بە ڕێژەیەکی باش کەم دەبێتەوە و گرنگیشە ئەو فترەیە لەبەرەوەی بەڕاستی زیاتر پەتایەکە بەر بڵاو بوویتەوە کاتێک کاتێک بدرێتە ئەوە لەبەرەوەی ئێستا زیاتر ئەو باس لەوەش دەکرێت کەوا ڕێژەی بارانیش تۆزێک کەمتر بووە ئەو وشکە ساڵیەش بۆی هەیە زیاتر وای کردبی ڤایرۆسەکە بڵاو ببێتەوە و لەبەرەوەی بژی ساڵیشە خەڵک دەتوانیتن زیاتر لە ناو ماڵ و ئەوانە زیاتر بەیەکەوە بیتن و گرنگیشە دەست شوشتن هەبێتن دەست شوشتن هەبێتن چەندی بکرێتن ئەتو هەر کۆنت هەر دەست دەی دەرگا بگری یان دەستت بەر شوێنێکی بۆ بکەوێتن کەوا هەتا لە ماڵەوەش بێتن وا باشە تۆ دەست دەست شوشتن بکەیت و شلە زیاتر بخۆیتەوە ئەو ئەو جۆرە سابوونانەیان ئەوانەی کە دژە بەکتریا و دژە ئەوانە هەمان جێی دەست شوشتن دەگرێتەوە یان جێ ئەو حاڵەتێکە لە شوێنێک بی ئاو سابوون access بکرێت کەمە ئەوەی با بڵێن کەمامە دەمامک بکەی بەڵێ ئەوانە زۆر گرنگە هەر شوێنێک کە دەمامکە ئاساییەکان ئەوەی کە دەمامکێکی ئاساییش بیتن هەر ڕێژەیەکی زۆر باش دەگەڕێنیتەوە چونکە پێم وابێ زۆر هەرزانیشە ینی بەتەکید هەرزان و بەردەستیشە لە هەموو شوێنێک بەردەست ینی گەر کەسێک سەردانی یەکێک لە بنکە تەندروستیەکانی هەولێر بەتەکید لەوێندە دەیدرێتێ و لە نەخۆشخانەکان هەیە و هەتا لە بازاڕیش دەتوانم برێم لە زۆربەی دەرمانخانەکان دەردەکەوێتن و نرخەکەشی ئەوەندە گران نییە واشی لێبێت نەبێتە دیاردەیەکی بڵین کە مەسەەن خەڵک لێی بترسێ یان مەسەلەن پێشیان عەیبە بیبەستن زۆر ئاساییە دەڕۆیتە دەرێ دەمامکەکە دروست بێ. نەخۆی بەڕاستی لەو لە ئەوە نییە مەترسیەکی زۆر زۆر گەورەی هەبێ دەناگە خۆی مەترسیەکی گەورەی هەبێ دەبووە ئێستاکە حاڵەتێکی لە ناکاو ئەزا من ئەو پرسیارە دەکەم وەکو بەڕێوبەری گشتی تەندروستی هەولێر کە ئێستا هاوڵاتیانی هەرێم بە گشتی و شاری هەولێریش و هەموو شارەکانی تری کوردستانیش کە لەوانەیە ئەو پرسیارەیان هەبێ وەکو کەسێک کە بەرپرسیارەتیەکی کارگێڕی تەندروستیت هەیە ئێوە چیتان کردووە و ئەو ڕێکارانە چیە گرتوتە بەردان و بەجددی ئایا بترسین یان نەترسین؟ بەڵێ ئەو ڕێکارانەی کە گرتراینە بەر ئەوەیە کەوا خۆی با بڵێن یەکەیەکمان هەیە تایبەتە بۆ نەخۆشیە گوازراوەکان لە نەخۆشخانەی هەولێری فێرکاری ئەمە لە هەموو شارەکانی تریش هەیە ئەوە لە هەندێک شاری تر هەیە لە کوردستان بە زیاتر لە هەولێر ئەوە یەکەیەکی تایبەت دانراوە بۆ ئەوە 12 تەختی نەخۆشی تێدا هەیە جگە لەوەش ئەمە لەبەر ئەوەی گوتمان زیاتر گرنگی بەو نەخۆشیە بدرێتن، ئێمە ئێستاکە چاودێری چڕی نەخۆشخانەی هەولێری فێرکاری ئەوێشمان ئامادە کردووە بۆ ئەو نەخۆشخانەی کە باری تەندروستیان زیاتر بەرەو خراپی دەڕوا یان هەناسەی هەناسەکەیان تونتر بەرەو خراپی دەڕوا ئەوانە ئەو چاودێری چڕیش بۆ ئەوان دابین کرایە پسپۆریەکان هەمووی دابین کرایە پسپۆری هەناو و پسپۆری سڕکردن و پسپۆری ئەوانەی کە هەناسەن بۆ خۆشبەختانە و چەند ساڵی ئەخیر تەواویان کردووە. وەکو باسیشت کرد پشکنینەکان و دەرمانەکانیش. پشکنینەکان هەیە دەرمانەکان هەیە جگە لەوەش بەڕاستی پێکوتەش ئێستاکە هەیە پێکوتەی ئینفلۆنزا ئەتوانن ئێستا وەری بگرن ئێستا هەیە کاتەکەی باش نییە ئێستاش وەربگیرێتن باشە ڕاستە کاتێک دەخایەنێتن کەەوە active دەبێتن بەس هەر کاتێک زووتر وەربگری باشترە لە بۆی پارێزگاریەک لە دوا پرسیار زۆر بەکەتی بترسین یان نەترسین بەڕای من لەبەر وەی وەکو ئینفلۆنزایەکی مۆسیمی حساب دەکرێت پێویست بە ترس ناکە زۆر شتیش لە ڕێگەی مامۆستایانی ئاینیەوەش بەڕاستی ئەمە پێمان ڕاگەیاندون کەوا بکرێتن لە ئەوەی ڕۆژانی هەینی بە خەلک ڕابگەیەنین کە نەترسن بەس خۆ پاراستن بکەن زیاتر. زۆر زۆر سپاس دکتۆر دلۆڤان بۆ زانیاریەکانت. بەڕێوبەری گشتی تەندروستی هەولێر پێتان ڕادەگەیەنێ کە حاڵەتەکە بەو شێوەیە نییە کە ترس و دڵەڕاوکێ بڵاوبێتەوە بەڵام لە هەمان کاتدا هەم داوای هاوکاریش دەکات کە ئێمە وەکو هاوڵاتیان بتوانین ڕێگاکانی خۆپارێزی بگرینە بەر و لە حاڵەتێکدا کە ئەگەر هاتوو ئەو کەسەی کە تووشی ئەنفلۆنزا بووە نیشانەکانی زیاتری لێ قورس کرد زوو سەردانی نزیکترین پزیشک بکەن و ڕێنمایی تایبەتی لێ وەربگرن. ئیشەڵا هەموو لایەکتان هەر تەندروست دەبن و دوور دەبن لە هەموو جۆرە نەخۆشیەک. هەر شاد.